بەیانی تان باش گوڵە جوان و نازدارەکانی لێزان. ڕۆژی یەکی شەشە لە ڕۆژی یەکی شەش چ هەیە؟ ڕۆژی جیهانی منداڵان، ڕۆژی ئێوەی چاوگەش. پیرۆزباییتان لێ دەکەم بە بۆنەی ڕۆژی جیهانی منداڵان. هیوادارم هەمیشە سەرکەوتو و دڵخۆش بن گوڵە جوانەکانی من. دەتانزانی ڕۆژی یەکی شەش ڕۆژی منداڵانە؟ زۆر باشە گوڵەکانم. ئێستا نامەیەکتان بۆ دەخوێنمەوە، نامەی دایکێ کە بۆ ڕۆڵەکەی خۆی، بۆ منداڵەکەی خۆی نووسیوە. با بزانین ئەو دایە چ بە منداڵەکەی خۆی دەڵێ، چ بە ڕۆڵەکەی خۆی دەڵێ. سڵاو ڕۆڵە جیان. ئەمڕۆ ڕۆژی یەکی شەشە، ڕۆژی جیهانی منداڵانە. زۆر دڵخۆشم ببوونت، ڕووناکی چاوانم. دەزانی چەندە ڕووناکت کردۆتەوە ژیانم. ڕۆڵە جیان، ئێستا هەموو منداڵانی جیهانیشم خۆش دەوێ، چونکە ئەوانیش وەکتو پەپوورە ئاسا دڵپاک و ڕوحسووکن. ڕۆڵە جیان، دەمەوێ لێرەوە پیرۆزبایی ڕۆژی جیهانی منداڵان لە تۆی ئازیز و هاوڕێکان تو سەردەم منداڵانی جیهان بکەم. هەر لێرەشەوە دەمەوێ داوا لە سەردەم دایک و باوکان و کۆمەڵگاکەت بکەم کە نرخی ئەو گەوهرە بە نرخە بزانن کە ئێوەی چاوگەشن، ڕێستان لێ بگرن، گرنجیتان پێ بدەن و بە گەورە تەمەشاتان بکەم. تەمەشاتان بکەن. هیوادارم هەموو کاتێکتان هەر لە خۆشی و جەژن دابێ. زۆر سوپاس. ئای پیاوەتە، ئاسنی نەبی پیر نەبی. وەرە خورە بتکانی بکۆ. وەسە مەندی نەبی. سەرچاو. وەسە سیارەکەم دەرەرزی. نا نا وەستا مەچینەکەی دەرەرزی. ئێ باشە باشە. بەی باشە وەستا. ها وەستا. نارێ ئەسپانی سێزدەم نەبینا. ها وەستا. کورا ئەسپانی سێزدە هێنی چاوە سێزدە بڕ ئەسپانی سێزدەم نەبینا تا سێزدە سپارەم تێنەگرتی.
بوخو پرکی و سیره وینی رنگارک اگری بو دیاری حور اگری بو لخو بفازی بو جزده من انازی همو ساله کی سس جزده بو امید ساگست.